بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. کتێبی ئەذکاری ئیمامی نەوەوی یەکێکە لە کتێبە زۆر نایابەکان، لە خزمەتیا بووین. دوێنێ باسی ذیکرەکانی زەکاتمان کرد، ئەمڕۆ باسی ذیکرەکانی ڕۆژوو ئەکەین. پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم کاتێک کە مانگی ئەبینی لە سەرەتای ڕەمەضانەوە یا هەر مانگێکی تر کە مانگی ببینیایە لە سەرەتاوە، ئەفەرمێ، طەلحە بۆمان ئەگێڕێتەوە، ئەفەرمێ خۆشەویست کاتێ کە مانگی ئەبینی اذا رأى الهلال قال اللهم اهله علينا باليمن والایمان، دوعای ئەکرد خوایە گیان ئەم مانگە بکەرە مانگێک بەسەرمانا تێپەڕێ بە بەرەکەت و بە ئیمانەوە، بە سەلامەت و بە ئیسلامەوە. واتە هەم سەلامەت بین، هەم ئیسلام تیایا پارێزراو بێ، هەم پڕ بەرەکەت و هەم ئیمان، هەم پارێزراو بین. ربی و ربک اللە، ڕووی ئەکردە مانگ ئەی پەروەردگاری من و پەروەردگاری تۆ اللە یە جل جلالە. ابن عمر بۆمان ئەگێڕێتەوە ئەفەرموێ خۆشەویست کە مانگی ئەبینێ ئەیوت اللە اکبر یەکەم جار ئەیوت اللهم اهله علینا بالامن والایمان، خوایە بیکەرە مایەی ئاسایش بۆمان، بیکەرە مایەی ئیمان بۆمان، والسلامة والاسلام، بیکەرە مایەی سەلامەت لە ژیانمانا، ئیتر سەلامەت لە سیحەتا، سەلامەت لە فیکرا، سەلامەت لە عەقڵا، زۆرە سەلامەتەکان. وە بیکەرە مایەی ئیسلام، باشە بیکەرە بەرەکەتی ئیسلام و بەسەرمان دایبارێ، والتوفیق لما یحب ربنا ویرضی، و بیکەرە مایەی تەوفیق بۆ هەر شتێک کە خوا پەروەردگاری ئێمە پێی خۆشە و پێی ڕازی. پێخۆشبوونی خوا، پێڕازیبوونی خوا زۆر گەورەیە لە بابەتی بینینی مانگە. طبعا دوای ئەمە ئینجا ئەفەرمێ ڕووی تێ ئەکرد ئەی ربنا و ربک اللە، پەروەردگاری ئێمە و پەروەردگاری تۆ اللە یە. ئینجا دوایی لای لێ ئەکردەوە پشتی تێ ئەکرد. لە ڕوایەتێکی ترا ئەفەرمێ هیلال خیر و رشد. قەتادە بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ کاتێک کە بە پێغەمبەریان ئەوت صلی الله علیه وسلم، نەک خۆی ئەیبینی، ئەیان وت کاکە ئەوە مانگ بینرا، ئەوە بەو شێوە ئەیفەرموو هیلال خیر و رشد، مانگی خیر و مانگ و ڕشد و عەقڵە، هلال خیر و رشد، هلال خیر و رشد، سێ جار ئەیفەرموو، ئەیوو آمنت بالله الذی خلقک، آمنت بالله الذی خلقک، آمنت بالله الذی خلقک، ئیمانم هەیە بەو پەروەردگارەی کە تۆی خەلق کردووە ئەی مانگ. قەتادە بۆمان ئەگێڕێتەوە فەرمی اذا رأى الهلال صرف وجهه عنه، کە هیلالی ئەبینی ئەم دوعای ئەخوێند و ئیتر پشتی چاوی لا ئەبرد و سەیری نەئەکرد، واتە تەنها ئەوەندە بە بینینەکە ئیتر چاوی لا ئەبرد. ئەوەش ڕیوایەتێکە کە لە قەتادەوە هاتووە. مەسەلەی بینینی مانگ دایکمان عائیشە ئەگێڕێتەوە ئەفەرمێ جارێکیان مانگمان بە پڕی بە جوانی بینی، پێغەمبەری خوا صلی الله علیه و سلم دەستی گرتم وتی وەرە سەیری مانگ کە چەند جوانە، تعوذی بالله من شر هذا الغاسق اذا وقب، داواکە لە خوا خوا بتپارێزێ لە غاسق اذا وقب. یەعنی لێرە غاسق تەبعەن هەندێ لە عولەما بە تاریکی لێکیان داوەتە موفەسسرین، هەندێ بە مانگ، هەردوو تەفسیرەکە هاتووە، ئەمە بە مانگە لەم ڕیوایەتە، بەوەش هاتووە کە بە تاریکی، تاریکی کاتێ تاریکتر و چڕ ئەبێت تەواو ئەچێتە ناو چڕیەوە، یان مانگ کاتێک کە ون ئەبێت و تاریک ئەبێت ئیتر تەواو ئەشڕار هەمووی لەسەر زەویە یەنە دەرەوە دەست پێ ئەکەن بە شەڕی خۆیان بە فیتنەی خۆیان. فەرمووی لەم کاتە بڵێ تعوذی باللە یا عائشە، اعوذ باللە بکە خوایە پەنام بدەی من شر غاسق اذا وقب، لە شەڕی ئەو تاریکیانەی کە چڕە بنەوە یا مانگ کاتێکەوە ئەچێتە ناو تاریکیەوە دیار نامێنێ. لە ڕوایەتێکی ترا هاتووە حەدیسەکە ضعیفە، پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ئەی فەرموو اللهم بارک لنا فی رجب و شعبان و بلغنا رمضان. ئەم ڕوایەتەش هاتووە ئەفەرمێ هەر کاتێ لە مانگی ڕەجەبا داخڵ ئەبوو ئەمەی ئەفەرموو حتا وەکو ئەچوە ناو شعبانەوە اللهم بارک لنا فی شعبان و بلغنا رمضان. ئەبەو شێوازەی ئەوت پێغەمبەر صلی الله علیه وسلم و لە زۆرێک لە ئەصحابەوە ڕیوایەت کراوە ئەم ڕیوایەتە، بەڵام ئەسڵی سەنەدەکەی ضعفێکی تیایە وەکو لە حلیة الاولیاء ئەوانە هاتوو. کەوابوو سەرەتای مانگ بینین ذیکری خۆی هەیە، مانگ کە پڕ بوو جوان بوو بوو بە قەمەر ذیکری خۆی هەیە، لە هەندێ لە مانگەکانیشا پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم داوای بەرەکەتی کردووە خوا بەرەکەت بەسەر ئەو مانگانە ببارێنێ. داوامان لە زاتی پاکی پەروەردگار ئەم کەلیمات و ئەم فەرمایشتانەی زمانی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە لە خزمەتیا بووین بیکاتە چرایەکی ڕۆشن بۆ ژیانمان، بیکاتە چرایەکی ڕۆشن بۆ ئاخیڕەتمان، بۆ ناو گۆڕەکانمان. خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت بە کەڕەمی خۆت دڵمان ئارام کە، ماڵمان ئارام کە، مردنمان ئارام کە، گۆڕمان ئارام کە، زیندووبوونەوەمان ئارام کە، حیساب و کیتابمان ئارام کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە گەورەی خۆت بە ڕەحمەتی خۆی خۆت وەستانمان لە حزوری تۆیا بۆ موحاسەبە و کتاب بکەرە مایەی ئارامی بکە مایەی ئاسایش بۆمان یا رب العالمین آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش شوێش بوری خوا لێمان قبوڵ کە.